بابە وەڵا زەواج بریتیە لە خۆشبەختی بەڵام ئێسا بووە بە نەگبەتی و بە قوڕبەسەری بۆ خەڵک واللە زۆربەی هەرە زۆری ئەوانەی کە زەواجیان کردووە شویان کردووە ژنیان هێناوە ئێستا پەشیمانن لەبەر چی یەکەم بژاردەکەی جوان نەبوو بژاردەکەی گونجاو نەبوو دووەم نازانێت ڕیتمی ژیان ئاوا بە ناڕەحەتی هاتووە ئەبێ چاکی کەیت. ئەی خۆ ئەم ژنە دایمەن ئاوا دەمی قوت ناکاتەوە لە بەردەم توا دانوشێ هەر وەکو یەکەم ڕۆژ لە ساڵۆن دەرەکردووە ئەرەوەڵا کە ئەیبینی سەیرەگەی ئەرەوەڵا ئەوە نیە نابوتە ئەرەوەڵا زیپکەی هەیە ئەرەوەڵا چاڵ و چۆڵی لە دەمو چاویایەتی ئەرەوەڵا ئەوەی کەوا تۆ بینیتت لە ساڵۆنەکە هەر هەمووی cover بوو هەر هەمووی ماسک بوو. ئەرەوەڵا یەک جارێ دەموچاوی بە سابونی ڕەقی و بە ئەم سابونی بایەعەکە بشۆری ئیتر هەموو عەیب و عارێک کەوێتە ئەو دەشتە. ئەرەوەڵا ئیتر ئەبێ ڕابیت. ئەوە ژیانە. ئەو ناسک و نازداری تۆ بە دوایە ڕاتەکرد ئەمە ئەوەیە. ئەرەوەڵا ئەوەیە. ئینجا کە دوای وەڵا ئی دڵم لەسەری نەماوە و وەڵا بمزانیایە ژن هێنان وایە و ژنم ناهێنا وەڵا کاکە ئاوایە کاکە گیان ئاوایە خۆ مە حۆری نییە. ئەوەی لە سناپا ئەیبینیت ئەسڵ و ئەساسی نییە. بزنێ بێنە لەو سناپەیا بۆتە کاتە شاجوان، بۆتە کاتە کچە مۆدێل. وەکو زۆربەیان وان. ئەمە حەقیقەتە بەڕێزەکەم. کەواتە تۆ بێ لە تەبیعەتی دونیا تێبگەیت. بۆچ زەواجی جاران بۆچی سەرکەوتوو بوو؟ من ئەو پرسیارەتان لێکەم. بۆچی وەختی زوو حەفتاکان و هەشتاکان و پەنجاکان زەمەن یەعنی 50 ساڵ پێش ئێستا خەڵک لە زەواجا سەرکەوتوو بوو؟ ئافرەتەکەی ئەبینی ئافرەتەکە دەسی لە قوڕا بوو کە سەیری ئەکرد باشە ئافرەتەکە مەڵۆی ئەنایەوە لە کانی ئەهاتەوە کە سەیری ئەکرد ئافرەتێکی تەبیعیە تەواو ئیتر ڕیشی سمێڵی هەبوایە هەرچێکی هەبوایە ئەم ئافرەتە ئاوا بوو نە برۆی چاکردبوو نە فێلەری کردبوو نە بۆتۆکسی کردبوو نە عەدەسەی کرد بۆ چاوی ئافرەتێکی تەبیعی بەڵام ئێستا هەرچی کچ هەیە لە یەکەچێت حار هەمووی لە یەکەچێت لوت هەمووی وەکو یەک وایە چاو هەمووی وەکو یەک وایە نا بەس باڵەکە جیاوازە یانی بۆیان بکرایە باڵاکانیشیان ئاوا لێ کرد ئێ کاکە دوو ڕۆژتە چۆن کێشەو بۆ دروست نابێت دوو ڕۆژی کێشەو بۆ دروستە بێت سەیرەکەی ئەم لوتە وەڵا ئەمە لوت خۆی نییە چەناگە هی خۆی نییە گوپ هی خۆی نییە غەبغەبەش هەر هی خۆی نییە باشە ئێ ئەم هەموو تڕ و تەشقەلەیە کابرا وتی ئەم هەموو کەرەسەیە زیایی کردووە لەم ئافرەتە ئێ دوو ڕۆژتر لی ئەبێتەوە. حەتمەن لەبەر چاوت ئەکەوێ حەتمەت کێشەت بۆ دروست ئەبێ ئێ بەس خەڵک گوێت لێ ناگرێ وازانێ تۆ دژی ئەو قساکەی دژی پێشکەوتن قساکەی کاکە دژی پێشکەوتن قسە ناکەم ئەسڵی ئەم فێلەر و بۆتۆکسە بۆوە نەبووە بەڕێزەکەم بۆمە نەبووە بۆ عیلاج بووە کەسێکەوە لە حادیسەیەکا لە شتێکا یان خلقەتی خۆی باشە چاڵیە کەوتۆتە دەموچاویەوە بۆ ئەوە بووە بەم شێوازە بکرێ ڕاست بکرێتەوە باشە. جوانکاری بەو چاڵە بکرێت، زیپکەیەکی پێ لاببرێت، چەورییەکە لە پێستا دەربکرێت، جاری وەها ئینسان هەیە پەڵەیەکی ڕەش لە دەموچاویایەتی یان ئەو کەسە دەموچاوی پەڵەیەکی سووری پێوەیە، ئەوە بۆ ئەوەیە نەک بۆ ئەوەی کەوا تۆ ببیتە کەسێکی مزەوەر و موزەیەف لە ناو خەڵکا بسوڕێیتەوە، وەڵڵا کارەساتە. من خەڵکیان بۆ باس کردوومە چووە بۆ داخوازی کچ پێشتر خۆشی ویستووە یانی هەر لە زانکۆ بینیوێتی برژەنگی ئا ئەوەنە درێژە چاوی ئەوەنەیە باشە ئێ وەڵا ئەگوتی ئەمە هەر سبحان الله خوای گەورە لە بەهەشتەوە ناردۆتی ئەمە حۆریە بۆ من هاتووە باوەڕتان هەبێ ئەڵێن کردۆتێ surprise چووە دایەتی لە دەرگا کچێ کردۆتی وتیتی بسم اللە یانی هەر ترساوە وەڵا ترساوە نە برژەنگی پێوە ماوە نە ئەو قژە یانی قژەکەشی سەناعە بووە باڕۆکەی کردۆتە سەری هەر ئەو داماوە هەر نەیزانیوە بە بیجامەیەکەوە هاتۆتە بەردەمی کە ڕای کردووە وەرە ڕامەکە بە قوربان یەکسەر خۆیان کردووە ناو سیارەکە و گەڕابوونەوە یەکسەر نامێکی بۆ ناردووی تۆ لە ماڵ خۆتیش منیش لە ماڵ خۆم تەواو ئێخە بیر ناکەیتەوە خۆ دوو ڕۆژت دی لەگەڵم پیاوەیە دانیشیت یەلکە و ڕۆنێ بەیەکەوە خۆن ئێ خۆ تۆ لە خانوویەکا نابی ئەویش لە خانوویەکا بێت حەتمەن ئاوا چاوتان بە چاوا بێت دەمتان ئاوا نزیکی یەکتری ئەبنەوە ئەمە هەر کەشفە بێت ئەی لە کۆنا نەیان وتووە پەتی درۆ کورتە تخوا وایان نەوتووە ها دە تۆ درۆیە بکە ئیمساڵ نەبێ ساڵێکی تر هەر کەشفە بێت قەسەم بەخوا هەر کەشفە بێت. باشە دەیاڵە دەی کەسێکم پێ بڵێ بڵێ درۆی کردو درۆکەی کەشف نەبووبێت یعنی تۆ تەوێ لەم عەدەسانە بەم عەدەسانە شوو بکەیت بەم هەموو ماسک و موزەی درۆیانەوە شوو بکەیت لێت تێکەچێ دادە گیان لێت تێکەچێ بە قسەم مەکە کێ زەرەرەکە خۆ من زەرەر ناکەم تا بەیانیش حەزەکەی comment ی ناشرینم بۆ بنوسە وەڵا من هەر باکم نیە هەر تخوای گەورە دوو گوێی بۆ دروست کردوم عەلە یەرەوارەوە لێوە دەرەچێت هەر ئەسڵەن بە خەیاڵیشما نایە خەفەتیشی لێ ناخۆم من بۆ تۆمە تۆش بە قسەم ناکەی ئەزانم دوای مۆدێلات کەوتویتە سەنتەرەکانی. جوانکاریتان قەرەباڵغ کردووە تۆ یەک دکتۆرتان بینیوە بۆ خۆی جوانکاری بکات ها یەک دکتۆرتان بینیوە یەک دکتۆرم بۆ بڵێن بڵێن ئەو فێلەری کردووە ئەو بۆتۆکسی کردووە عەدەسەی بۆ خۆی داناوە نایکات ئەزانیە چ کارەساتێکە نایکات نایکات. ئەمانەی هۆڵت سمایل باشە کە چویتە تەمەنەوە ئەو کاتە خۆت خۆت باجەکەی ئەدەیت ئەوە نا کە کەسێک دانی توشی کێشە بووە توشی نەخۆشی بووە بەهەر حاڵێ ئەم کیفانە بۆ خۆی دروست ئەکات بەڵام تۆ دانێکی جوانت هەیە ماشاءاللە ئەڵێی دەنکە برنجە ئەوەنە جوانە بەس لەبەر ئەوەی برادەر و خەڵکی social media و خەڵکی دەرەوەی پێ ڕازی کەیت ئەچی social Hollywood smile بۆ خۆت ئەکەیت ئینجا ئەو ئەو دانە ئەسڵیانەت دانە ساغەکانت ئاوا باریک ئەکەنەوە باشە باریکی ئەکەنەوە باریکی ئەکەنەوە ئینجا بۆ ئەوەی ئەو کیفەی پیا بچێت ئەخە دوو ڕۆژتر دەمودان لە دەمتان نامێنێت ئەڕوات خۆرئاوا نامێنێت بەڕێزەکەم.